ڕاستەن بەیانیت باش هیوادارم باش بیت بۆم باس کە زەحمەت نەبێ کاک ڕەسەن ئەوم بۆ ڕوون کەرەوەکە وەڵام من زۆر زۆر باشم کەیفیشم پێ دێ هیوادارم تۆش باش بیت پێمان بڵێت بازرگانان ئەبێت چی بکەن ئاراستەی نەوت و زێر و دۆلار چی دێدێت با یەکەم جار لە زێڕەوە دەست پێ بکەین باشکاک محەممەد دەگەر عفوم بکەی من حەز دەکەم لەبەرەوەی یورومان لە مەفتەیەدانە قسەیەک بوو باز بکەم لەسەر یورو لەبەرەوەی سوی بانکی یورومان هەیە لە ڕۆژی پێنجشەممە هەفتەی ڕابردوش قسەمان لەسەر کردو بوو کە یورو هێشتا لە فشاری دابەزیندا هەیە ئەم سوی بانکیە بەگەری زۆرەوە دەبتە هوکاری بەرزبوونەوەی یورو لەم هەفتەیەدا ئێمە دەتوانین بە بازرگانان بڵین ئەم هەفتەیە ترسێکی زۆر لەسەر یورو نابتن بەڵام دوای بەڵاوبوونەوەی سوی بانکی یورو ئەگەری هەیە دیسان فشار دروست بر لەبەرەوەی ڕێژەی بێکاری هەیە پاول قسە دەکات کاتژمێر 4:10 زۆر شت هەیە واتە ئەگەر بازرگانان کڕین بکەن لە یورو ئەبێتن دوای کاتژمێر 3:40 و نێزیک 4:10 ئاگاداری قسەکانی پاول بن بۆ بابەتی کڕینەوەی یورو دواتە دەچینە لەسەر ئاڵتون کە ئەم هەفتەیە زۆر گرنگە قسە لەسەر بکەین هەفتەی ڕابردوو ئێمە قسەمان لەسەر ئاڵتون نەکرد بەڵام شیکاریمان کرد بوو لینگیش ماندانە بوو بەم شێوازە جوانە بەداخەوە ڕیزڵتەکی ئەوە نەجوانی هەبوو پێشانمان نەدا لە شاشەکە ئەویش پێمان وا بوو لە 1948 دەست بە دابەزین دەکرد حتا 1693 کاک محەممەد کە توانی هەموو تارگێتەکانی دابەزین بەکاربێنێت و بگەهتە ئەنجامی 693 و دەست بە بەرزبوون بکەتن باسی ئەم هەفتەیەی ئاڵتون دەکەین وەڕاستی هەفتەیەکی زۆر زۆر فەندەمنتاڵیە چکە قسەکانی پاول ڕێژەی بێکاری ڕۆژی دووشەمە پێشووی ئەمریکایە کە دولار لاواسە بتەوە بەگشتی من پێم وایە جارێ لە کاتی ئێستادا ئاڵتون دەتوانێت خۆ بەرز بکەتەوە بوو 1924 منطقەی 1924 یەکێکە لەو نرخانەی من پێم وایە ئاڵتون دەتوانێت بەرز ببتەوە حتا 1944ش ئەگەری بەرزبوونی ئاڵتون هەیە لە کاتی ئێستادا ئەم قسەی من وەکو پێشبینی بەرزبوونەوە لەسەرەوەی نرخی 1904 بوو 694 ئەکتیڤە واتە چەند لەسەرەوەی ئەم هەردوو نرخە بتن ئەگەری ئەم بەرزبوونەیە فراوانەیە هەیە لە ئاڵتوندا دواتر لە 44 بوو 52 دیسان دەکەوێتە زختی دابەزین بەشێکی زۆری لەسەر ئەو پاڵپشتی ئەمریکایە کە بەردەوام ئەڵێت سوی بانکی بەرزە ئەکەمەوە لە دولار من حەزەکەم لێرە ئاماژەیەک بە دولار بدەن ئەگەر بیدت بتن قسەمان لەسەر ئیندێکسی دولار کرد بوو چیمان ووت دوای گەیشتنی 180مان ئەگەری 110ش هەیە بیدت باسی 110 دولاریشمان کرا بێتن دولاری ئەمریکی پێی بگات با بچینە ئیندێکسی دولار وە قسە لەسەر بکەین ئیندێکسی دولار گەیشتە 110 ڕەسەن بەر لەوەی با من بێک پرسیارەی بیکەم ببوورە پێشە باسی ئیندێکس و پێنۆنی دۆلار کەین چی واکات سەرباری چاوەڕوانەکان بۆ ڕاگەیەنراوی جیرۆم پاول لەگەڵ بانکی ناوەندی ئەمریکا بەڵام لە شوێنەکە باس دەواکەی کە زێر بەرز دەبێتەوە بەڵام دواتر ئەگەری دابەزینیە ئەو بەرزبوونەوەی لە چیەوە سەر چاواگرێ بۆ بە چاوەڕێشتێکی لەو جۆرە بکەین بەرزبوونی ئێستای ئاڵتۆن بەشێکی زۆری بەسەر ئەو تەڵەبیە هەیە و ئەو باردوخە نائاساییەی سیاسی هەیە لە جیهاندا کە ئێستا بوونی هەیە کە ئەمە بەڕاستی من پێم وایە ئەگەر دولار چەندە بتوانێت زاڵ بێت بەسەر جیهاندا ڕووداوە سیاسیەکان هێشتا زاڵتنن بۆ بابەتی زێر لەبەرەوەی من پێم وایە ئەبێت ئەم بەرزبوونەیە ڕوو بدات بەرزبوونەکەش بۆوانەی لە بازاری بۆرسە ئیشەکەن زۆر نییە چکە ئێمە پێمان وایە لە 52 ئەفۆن لە 48 ئەگەوێتە ناوچەی دابەزین دیسان لەبەر سوی بانکی کە ئاماژەمان پێدا بەڵام ئیندێکسی دۆلار کە بۆ من زۆر زەرورە و چەندین قسەمان لەگەر کردووە لە 104 دۆلار ئەڵێن ئیندێکسی دۆلار بەرزە بێتەوە بۆ 108 و بۆ 110 من پێم وایە قسەیەک لێرە هەیە کەمەک ڕیسکە بەڵام من ئەبینم ئەویش بەرزبوونی ئیندێکسی دۆلارە بۆ 112 دۆلار تا ئێستا من پێم وایە ئیندێکسی دۆلار نەیتوانیوە بڵێت من ئیتر هێزی بەرزبوونەوەم نییە بۆیە من ئەتوانم ئەم قسەیە بکەم بە ئەگەرێکی زۆرەوە ئیندێکسی دۆلار دەتوانێت خۆ لە 112 دۆلاریش بدەتن بەڵام بەڕاستی فشارێکی زۆری دابەزینی لەسرە من ئەگەر قسەیە بکەم لە تەواوی کۆتایی هێنانی فشارەکانی بەرزبوونی دۆلار لە ئاستێکی درێژ خایەن من پێم وایە من ناڵێم دەچتە و نرخە بەڵام دەڵێم نرخێکی منطق نییە و کۆتایی بەرزبوونەوەی دۆلارە دەکەوێتە ژێر فشاری گەورەی دابەزین ئەویش نرخی 114 بۆ 115 دۆلارە بە هەر ئەگەرێکەوە
لنزیکبونی من رخیه دلار بتهاوتی پاشکشی اکتن لحالة کانی هزی برزبون او اگری دیسان دبازینی زور باش هیا بو ناوچه کانی تقریبا 110 دلار جارکیتر و 110 دلارش من دمیم قصدواتر اگر لسر نود بکن کاک محمد بله اما تقریبا وتمان بله باشا بابزانین کاک رسن هفته را بردو بازاری نود چون هلا سنجینی و ام هفته که بازار کان بکری نوا دریجه به دابازین و برزبون و کانی هفته را بردو ادن یان عرسته خینوان هست کاک محمد لر روزی دوشنبه دائما کوبنوی ولتانی اندامان هر لر خرابی اوپیک حوالی کی گرینگ بوناوت لهمان که دائما روزی پنجشنبهش مخزونی نوتمان هی مخزونی آمریکا همو هر دو آمانه لر روزی پنجشنبه دوشنبه اگر کم بو زیادتر روناک بینی ایم بو بابتی نوت بالام اگر بیرد بیت قصایک من کرد بو زور بجدی وتمان ورد کنتراکت یک دروز بویه ابیت نوت بچد به 88 دلار نوتی برند باشکم. نوتی برند حتی چند هات تقریباً حتی 89 دلار هات نگهشته 88 دسامبر زبو. بله من چون آوچی ایم او دسامبر او 88 دلار داد. من پیم وام هفته بر دوام بونی دابازین هیه. بو گهشتم به 88 و اگری هی 85ش تو مار بکت ل نوت. دوای او اگری هی ل روزی پنجشنبه داد گهشتم به ایره مخزون کان هاوکاریک بکن نوت. دسامبر از ببتوجه که ناوچه کی گرینگی کرینی تکنیکیه نوت ل 85 و حتی 81 مترسیه ل سال و حتی اگر کانی داوازین خرابن براستیه بیتام بازرگانان اگر در بنش که منطقه کانی کرینه و گریه دست به برزبونی زور جوره بکتن لو ناوچه بله ل استاد اگر باسی نوت بکن بو زور سپاس عفوا که محمد قال له دقي استاذ واسكين بس قصك طاوك من باسي امروي نوتكم لجيره وي حش نوتو 6 دولار و هيش تفشاري دا بوزين هي ابو حشتا وهشتو بو حشتا و بين جشين جا دك بدنا او شي دا بوزين يا برز بو نوا بس خوش يعني ارسكان ارسكان بزوربي بارستي دا بوزين كاك بسن يعني حتى نجحت انا او شي برز بو نك الليره قصه كردن لسر برز بون ريسكا زوانه